تەنانەت 18 ڕۆژ ماوە بۆ ڕۆژی دەنگدان لە ئەمریکا. چەند عەرەبی ئەمریکی کۆبوونەوە لە واشنگتن پایتەختی ئەمریکا بۆ تەمەشاکردن و گفتوگۆکردن لەسەر دوایین دبەیتی سەرۆکایەتی. مایە بڕی بەڕێوەبەری جێبەجێکاری پەیمانگەی ئەرب ئەمریکەنز دەڵێت کە ئەم هەڵبژاردنە زۆر گرنگە بۆ عەرەبە ئەمریکاییەکان و کە پێویستە ئەوان زیاتر بەشداری بکەن و دەنگ بدەن ئەمساڵ. راپۆر لەسەر کاریگەری دەرونی ئەم هەڵبژاردنە هەبووە کە چۆن خەڵکی تووشی خەمۆکی زیاتر کردووە. ئێستا کاتێکی سەختە ئەمریکایی بیت و ببینی پرۆسەی هەڵبژاردننی دموکراتیک چۆن خۆی دەنوێنێت. ئەمڕۆکە لێرە لەم ژوورە کۆبووینەتەوە ئاخ هەڵدەچێشین و لە هەمان کات پێکەنینیش هەیە. هەستم لا دروست بووە کە من لای خەڵکانێکم لە مەسەلەکە تێدەگەن و ئەمەش مایەی خۆشحاڵیە. هەندێک لە ئامادەبووان بڕوایان وایە هەرچەند دۆناڵد ترامپ کاندیدەکی سەرۆکایەتی نائاساییە، بەڵام لەوانەیە ئەمریکا ئێستا کەسێکی وەکو ترامپی پێویستە بۆ سیاسەتی دەرەوە و چارەسەری قەردی دارایی. من دەرفەتێکی دیکە دەدەمەوە بە دۆناڵد ترامپ بۆ سوپاسگوزاری ئەوەی کە ئێستاکە دێڵێت. ڕەنگە دواتر ئەو بگۆڕێت. ئەو کەسێکی نوێیە و ئەو دەتوانێت کەمێک ئەمریکا ڕاوەشێنێت. ئەو شەڕی داعش دەکات و بۆ لوبنانیەک ئەمە ئەوەیە کە بایەخی پێدەدەین و سیاسەتێکی دەرەکی باش بە ئاڕاستەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. بەڵام کەسانی تکە ڕای جیاوازیان هەیە. من بڕوام وایە کە دۆناڵد ترامپ لە ئاستی ئاماژە توند ئامێز و گاڵتە جارەکانی زیاد کرد. هەر بۆیە تەماشاکردنی دیبەیتەکە بە جۆرێک لە جۆرەکان سەرنجڕاکێش بوو. هەروەها بڕواشم وایە دۆناڵد ترامپ زیاتر ئەوەی خستە ڕوو کە ئەو بۆ سەرۆکایەتی نەشیاوە بە ڕەچاوکردنی ئەو ڕاستی کە ئەو دەرئەنجامی هەڵبژاردنەکان قبوڵ ناکە کە ئەگەر بدۆڕێ و ڕەوشەکەش بەڕوونی بەرەو ئەو ئاراستەیە دەڕوە. یارا کەڕەم خەڵکی عەرەبی ناسرا بەسەر لێدان لە ئەمریکایە ڕەخنەی گرت لە کاندیدەکان کە زۆر باسی پلانی خۆیان لە سیاسەتی دەرەوەیان نەکرد، نە لە دبەیتەکان و نە لە کۆبوونەوەکانی هەڵبژاردن. ماوەیەکی دوور و درێژە بە دواچوونم بەسەر هەڵبژاردنەکانی ئەمریکادا کردووە. بەڕای من ئەوە خراپترین هەڵبژاردنە هەتا ئێستا دیومە. هیچێک لەم کاندیدانە شیاوی ئەوە نین ببن بەسەرۆک. راپرسیەکان ئەوەیان دەرخستووە کە هیلاری کلنتن بە ڕێژەی لە 152 دەنگەکانی لە دوایین دبەیتی بەدەست هێناوە، هاوکات ترامپ 139 دەنگی بەدەست هێناوە. سەماد زەیی، دەنگی ئەمریکا.